ئێستا دەتوانیت تەنها بە 39,000 دینار یەک مانگ ئینتەرنێت بەکاربێنیت بە داونلۆدی بێسنوور. هەروەها پاکێجی 15,000 دیناری بۆ سمارتفۆن گیگابایتەکانی زیادکرا بۆ 18 گیگا و بۆ مایفای زیادکرا بۆ 8 گیگابایت و دەتوانیت لەگەڵ هەموو پاکێجەکانی بێسنوور سودمەندی لە بەکارهێنانی فاست تیڤی کە 200 کەناڵی تەلەڤیزیۆنی و نوێترین فیلمە جیهانیەکان لەخۆ دەگرێت. لەگەڵ فاستنینگ تۆ خێراترینی.